پیامی بەڕێزت بۆ سروشی یەشەتی چی؟ ئێمە بە برامان سەرۆک بافڵ دەڵین، ئومێدی گەورەمان پێتە. دەبێت پێت بڵێم شێری چیاکان نەوەکانیان لەسەر هەمان ڕێچکە پەروەردە دەبن. سەرۆک جەلال تاڵەبانی بێ جیاوازی کاری کرد بۆ هەموو عێراقەکان. دوای کۆچی دوایی سەرۆک مامجەلال شەوانی تاریک بەبێ ڕووناکی مامجەلال بەڕێوە چوو. چاومان لەوەی تۆش خۆت و حزبەکەت هەمان ڕێباز بگرن بۆ خزمەتی گەلانی عێراق. مەرجەعیەت و هێز و لایەنە سیاسییەکان زۆر ئومێدیان بە مامجەلال بوو. ئێمەش هەمومان تۆمان خۆش دەوێ و ئەو جم و جۆڵانەی دەیکەیت سوودی بۆ هەموو عێراقەکان هەیە. بۆیە بەردەوام بە لە پێناو بەرژەوەندی گشتی.